لە ساڵی 2014 دا بڕینی بودجە لەلایەن حکومەتی عێراقەوە هۆکاری سەرەکی دروستبوونی قەیرانی دارایی بوو لە هەرێمی کوردستانە. لە دوای دروستبوونی قەیرانەکەش پارە لە هەرێمی کوردستانە کەمی کرد. ئەمەش بووە پرسیاری بەشێکی زۆر لە هاونیشتیمانیان. لە ساڵی 2014 دا بودجە بڕدرا، ئەی ئەو پارە چی لێهات کە لە 2003 تا 2014 هات بۆ هەرێمی کوردستان. بە گرافیک و بە ژمارە وەڵامی ئەو پرسیارە دەدەینەوە. پێش دروستبوونی قەیرانی دارایی لە ساڵی 2004ەوە تا ساڵی 2013ش، واتە بە ساڵی 2013ەوە بودجە دەهات لەلایەن حکومەتی عێراق. لە ساڵی 2004 دەتوانین بڵێین بودجەکەمان نزیکەی 3 تریلیۆن دیناری عراقی بوو. لە ساڵی 2007 6 تریلیۆن بوو. دواتر ژمارەکان زیان کرد تا لە ساڵی 2013 زیاتر بوو لە 15 تریلیۆن دینار. بەڵام لە ساڵی 2014 و 2015 پارێکی زۆر زۆر کەم هاو. لە ساڵی 2014 لە دوو مانگی کۆتایی ساڵی 2014 نزیکەی 2 تریلیۆنێکا، و لە ساڵی 2015 بە هەمان شێوە نزیکەی 2 تریلیۆنێکا هاتە هەرێمی کوردستان. ئەمەش لە دوای ئەو ڕێکەوتنە کە لەلایەن حکومەتی هەرێمی کوردستان و حکومەتی عێراقی لەسەر نەوت ئەنجام درا. بەڵام گرێبەستەکە ئەوەندەی نەخایەن ڕێکەوتنەکە هەڵوەشایەوە. دەچینە لای کۆی ژمارەکان بزانین چەندێک بودجە هاتۆتە هەرێمی کوردستان بە لە ساڵی 2004ەوە تا ساڵی 2015. ئەمە تێکرای بودجێ کە 89 تریلیۆن و 750 ملیارد دینار هاتۆتە هەرێمی کوردستان، کە یەکسانە بە 75 ملیارد دۆلار. لە ساڵی 2006 تا 2016 حکومەتی هەرێمی کوردستان هەوڵیداوە کە سەرنجی وەبەرهێنانی بیانی بۆ هەرێمی کوردستان ڕابکێشێت. توانیویەتی 10 ملیارد دۆلاری ئەمریکی بێنێتە نێو هەرێمی کوردستان، واتە وەبەرهێنەرە بیانیەکان بە قەباری 10 ملیارد دۆلار لە 2006 تا 2016 وەبەرهێنانیان لە هەرێمی کوردستان ئەنجامداوە، لە سەکتەری پیشەسازیە بۆ بەشێکی لە سەکتەری عقاراتەبووە و بەشێکیشی لە سەکتەری دارایی کە کەرتی بانکی بووە. جگە لەو داهاتانە داهاتی نەو تیشمان هەبوو، ئەمانە بەردەوام داهات بوون کە هاتوونەتە نێو هەرێمی کوردستان. لە ساڵی 2007 تا 2013 ئەگەر چی بۆری نەبوو، بەڵام نەوت بە تەنکەر دەفرۆشە. کۆی ئەو داهاتی کە هاتووە لە 2007 تا 2013 9 ملیار و 710 ملیۆن دۆلاری ئەمریکی بووە. لە 2014 3 ملیار بووە، و لە ساڵی 2015 نزیکەی 3 ملیار و 950 ملیۆن دۆلاری ئەمریکی هاتووە. تێکرای داهاتی نەوت لە 2007 تا 2015 کە هاتووەتە نێو هەرێمی کوردستان 16 ملیار و 660 ملیۆن دۆلاری ئەمریکی بووە. لەلایەکی دیکەوە کەرتی هەناردەکاریمان هەبوو لە هەرێمی کوردستانە. کەرتی هەناردەکاری لەسەر دوو ئاس بووە. بەشێکی لەسەر ئاسی ئابووری ڕاستەقینە بووە، کە ئێستا باسی لێوە دەکەم. بەشەکەی دیکەشی لەسەر ئاسی ئابووری شاراوە بووە. ئەم ژمارانەی کە لێرەدا دەیبینین بریتیە لەو ژمارانە، لەو پارانەی کە بازرگانان کاڵان هاوردە کردووە لە دەرەوە. کاڵەکان بریتی بووە لە جگەرە، بریتی بووە لە چا، و بریتی بووە لە کۆمەڵە کەرسەی خۆراکی دیکە. بە هەماشەوە پلاستیک بووە، پارچەی یەدەگی ئۆتۆمبیل بووە. ئەمانە بازرگانان هاوردەیان کردووە بۆ هەرێمی کوردستان، و لە هەرێمی کوردستانشەوە لە ڕێگەی سنوورە نافەرمیەکان ناردوویانە بۆ ئێران و تورکیا، و لەوێ فرۆشراوەتەوە. ئەمە لەسەر ئاسی شەخز بووە، کەواتە دەتوانین بڵێین ئەم قازاجانە لەسەر ئاسی بازرگان بووە. بەڵام ژمارەکان نەچوونەتە نێو ئابووری ڕاستەقینە بەهۆی ئەوەی کە ئەم کەرتی هەناردەکاری لێرەدا باسی لێوە دەکەین لەسەر ئاسی هەناردەکاری هەرێمی کوردستان نەبووە، واتە لەسەر ئاسی ئابووری هەرێمی کوردستانەوە نەبووە، و لە دەروازەی فەرمیەوە نەبووە کە حکومەت باج و ڕسوماتی خۆی لێ وەرگرێ، و هەروەها کارگەکانی هەرێمی کوردستان ئەمانە بەرهەم بێنن. لە ساڵی 2011 ملیارێک و 260 ملیۆن دۆلاری ئەمریکی بووە ژمارەکان. بە تێکرا دەتوانین بڵین لەسەر و ملیارێک بوو، کە لە 2014 ملیارێک و 530 بووە، و لە 2015 دابەزێت بۆ ملیارێک و 250 ملیۆن دۆلاری ئەمریکی. بەڵام ئەو بەشەی دیکەی کە پەیوەندی بە ئابووری ڕاستەقینەوە هەیە، واتە ئەو کارگانی کە لە هەرێمی کوردستانە کار دەکەن و دامەزراون، بۆ نمونە کارگەی شیشمان هەیە، کارگەی چیمەنتۆمان هەیە، کۆمەڵە کەرەسەی دیکەمان هەیە، لە خۆراکیەکانە کارگەمان هەیە، خۆراک بەرهەم دێنێت، خواردنەوەکان بەرهەم دێنێت. ئەوانە بەشێکیان دەتوانین بڵین خواستی ناوخۆیان پڕ کردوتەوە، و پێش دروستبوونی قەیرانی داراییش بەشێکی زۆری هەناردە دەکرا و دەنێرا بۆ ناوچەکانی ناوڕاست و باشووری عێراق. ئەمە لەسەر ئاسی ئابووری ڕاستەقینە هەژمار دەکرێت، و قازانجی بۆ هەرێمی کوردستانە بووە. کۆی گشتی هەناردەکاری 6 ملیار و 250 ملیۆن دۆلاری ئەمریکی بووە. تێکرا ئەو پاری کە هاتۆتە نێو هەرێمی کوردستان لە ساڵی 2004 تا 2015 107 ملیار و 900 ملیۆن دۆلاری ئەمریکی بووە. ئەمە ئەو پارانەی کە هاتووە. ئێستا بابزانین چەندێک پارە ڕۆشتە دەروی هەرێمی کوردستان. کەرتی هاوردەکاریمان هەیە، ئەو کاڵانی کە هاتووەتە نێو هەرێمی کوردستان، دەتوانین بڵین ئەم کەرتە مەرجی ئابووری هەرێمی کوردستانە، چونکە بەردەوام پارە دەچێتە دەروی هەرێمی کوردستان بەهۆی ئەم سێکتەرەوە. لە ساڵی 2004 زیاتر بووە لە 4 ملیارد دۆلاری ئەمریکی. دواتر ژمارەکان بەرز دەبنەوە. تا ساڵی 2013 بەرزترین ئاسی تۆمار کردووە، کە 16 ملیارد دۆلاری ئەمریکی بووە، و لە ساڵی 2015 دەتوانین بڵین لە 14 و 15 ڕووی
لا دابزینی که کمتر کردو به هوی قیرانی داره و حوالاتیان کمتر موچان ورگرد و کمتر پران خرج کردو اما جوای کردو که کالای که کمتر بیتنیو حریمی کردوسان بلان بشوی که گشتی پاره که زور زور چوت دروی حریمی کردوسان به هوی کرینی او کالانی که لولاتانی جاواز برهم دینرد لترکیه ایران ولاتی سینا یابان و چندین ولاتی دیگه که کالا برهم دینرد به حریمی کردوسانی دنیرن که کوی گشتی او پارانی لا هنردکاریه چوته درو و تا اوکالانی که هریمی کردوسان بوبن له ور دکاریه چوته درو کالای کریوا و پاری نردو ته درو 113 میلیارد و 177 میلیون دلاری امریکی چوته دروی هریمی کردوسان به هوی کرینی کالا لولاته جاواز کن لسالی 2014 کته که قیران اداره دروز بو تنها سال 2014 ورگرین که قیران اداره ایش هوا دبین تنها بو کرینی سوز و میوه ذات لا 1 میلیارد دلار چوته درو تنها کرینی سوز و میوه ل ایران ول ترکیه ول سوریه که اسا به شر ل سوریه شو بلم دبین بازار کنه پرتقالی سوری دفروشه کومالک میوه سوری دفروشه هنرده سوری هشت لا بازار ده هي او کالانی که سوری بر همین دنه هشت لا بازار کنی هریم کردوسان ده بینی کرینی او کالانی که بابن خوراکی سرکی و با لگل جگره زیت لا میلیار کو 400 میلیون دلاری امریکی چوته درو تنها بو کرینی او کالانه جگلوا کرسته پیش سازکان من هي امیر پیش سازکان من هي که 4 میلیارد دلار امریکی چوته درو هر چنه اگر به تو ام امیرانه پاری زیاتریش بشه درو هیچ کیشه نه چې دو برم امیرانه به کرد ته لکرتی پیش سازیه و قازنج به ابوری هلی می کوردستان دغه نه بلم اکرینی ام جوړه کالانه سوزو میو و خواردن حتی کو ایمه درو به مان به د بینین که زیاتر تنها لو دو کرسه زیاتر ل 2 میلیارد 400 میلیون دلار امریکی ل سال 2014 چوته درو هیڅ چی دیکا لپی دایوسیکانی هاونشتیمانیان کرینی اتومبیل تومارکرنی اتومبیل لسال 2013 169 هزار اتومبیل تومارکر ل 2014 باوی قیرانی دابز دابز با 107 هزار ول 2015 67 هزار و 806 اتومبیلی تومارکر دو سبارت با کرینی اتومبیل لاین هاونشتیمانیان پیش دروزبونی قیرانی دارایی یک بولا پی دایوسیکان که زور جار هاونشتیمانیان با کمالیت و با جمالیت زیاتر با کاراندره نگ و پی دایوسی کی سرکی خوانش کی اتومبیل هبو بلم دواتر که موچه هی زیاتر ورده گیره پاری که زیاتر ده حد دست اتومبیل که ده گواری با مدلی که برسر بوی لسال دی 2013 زیاتر ل 3 میلیارد و 400 میلیون دلاری امریکی چو با کرینی اتومبیل ل 2014 با هوی قیرانی دارایی و استی توانای هاونشتیمانیان لروی کرینی اتومبیلی شو به همان شو روی دابازین کرو که د بینش مارکان ل 3 میلیارد و دابازو بو 2 میلیارد و 400 میلیون دلار امریکی ول 2015 شو کاتی که قیرانکان زیاته توغبوته و د بینین استی هزی توانای هاونشتیمانیان بو کرینی اتومبیلیش دابازی و بو میلیارد کو 400 میلیون دلاری امریکی للای کی دی کوا دانشوانی حریم کوردستان 5 میلیون و 600 هزار کسا اگر او کسانه هجمار کین ک لسرو 15 سالون د بین ک 3 میلیون و 600 هزار کس لسرو 15 سال و وانی ک لخوارو 15 سال 2 میلیون کس معنی ک لخوارو 15 سال سبارت بکرینی امریکانی تلفون و آیپاد اوانی که بکار دیرن و هاون اجتماعیان پیانه بردام بکاری دیرن زیاد لیه یک میلیارد دلاری امریکی چوا با کرینی او امیرانه و تا دا توانیم بلین به های او موبایلانه که لگیرفان معنی سرجم هاون اجتماعیانی هرمی کردوسان که کنوا یک میلیارد دلار لگیرفان معنی تنها پاری او امریکانی تلفونه بوی دا توانیم بلین او بریانانی بیانی که هاتو تنیو هرمی کردوسان جنوی توانی و که قزن جیکی زور با آبوری هرمی کردوسان بگینه للای چی دی که اگر تماشای چی سرجم او پارانه بکنی که هاتو تنیو هرمی کردوسان بزنین امانه چون خرج کراوا دا بینین لصد شستی همو او پارانه هاتو تا هرمی کردوسان با موچار روشتوه که اما یکی که لهر خاله بابلین زور خراپکانی هریمی کردوسان آبوری هریمی کردوسان که بردوان پاری که زور با موچه داشت لصدا سیشی با وبرهنان و بوجه پاریزگکان روشتوه که دا توانیم بلین نزیکی لصدا پانزی با بوجه تشغیلکان روشتوه و پانزه شی با وبرهنان روشتوه که ایسا توزه سوده هی که با آبوری هریمی کردوسانی گانوه خرجکانی دیکش لصدا دی بردوه که دا توانیم بلین دبشکنکا بشوازی که باش نیم ام سلایدا به تواتی پیمان دلید ابوری حریم کردوسان ل استا چونه دا هتکان تنها ل رگای نو تو یک بش کی زوره دا هتی نو خوش من هه بلم سره کیترین دا هتکان ل رگای نو تو حریم کردوسان ل بر او نی توانی و کرتی پیش سازی کرتی کشتوکال ببو جنه تو ولا سر پی خوی بوسه ناچار سرجم او کالاینا بکرد ل دروی ولاد واتا کالاکانی خواردن جوانکاری هم اوانه ل دروی ولاد بکره بو او پاری ک ل رگای نو تو دیت حریم کردوسان بر دوام ل حریم کردوسان ش پارکا د چت درو و ابوری حریم کردوسان ش هیڅ سود یګلو پاری ور نګری ک ل رگای داهاتی نو تو و داهاتی ناخو د سیدکه اما سبارت به ابوری حریم کردوسان بو و او خالانی ک خالی لاوازی ابوری حریم کردوسان و او پاری ک تو تنیو حریم کردوسانی چون حریم کردوسانی تو آن سودی لیورگلیو و سرجم پارکان دوباره چونه تا دروا.